ئەو داتانەی بەڕێزکاک محەممەد دایان خاتە ڕووبەڕاستی زۆر مەترسیدارن و من هیچ قسەیەکم لەسەریان نییە چونکە دەستخۆشیان لە دەکەم کەوان ماندوو بوون بەو پرۆژەیە ئەو داتانە هیوادارم لەسەر چاوی باش وەریان گرتی بێت داتاکان تاوان مەترسیدارن ئینسان پێی ناخۆش دەبێت کە لە وڵاتێک دژی ئەو قبارەی بەفیڕۆدان لەو ئاستە گەورەیە تۆ بێنە بەرچاو دەگەن نیوەی ئەو داهاتەی بەفیڕۆ درراوە بخراباە خزمەت داوادانکردنەوەی عراق و بخراباە خزمەت پرۆژەی خزمەتگوزاری بۆ خەڵک ئێمە لەکوێ دەبووین ئێستا بارێمی کوردستانیشەوە من دێم قسە لەسەر هەندێک لەو دیاردانە دەکەم کە وەکو گەندەڵی ئێمە پۆلێنیان دەکەین و کاریگەریەکان چیە بنممونە دیاردەیەکی وەکو بندیوار کە من خۆم توێژینەوەیەکم لە ئینسایکلۆبیدایەکی جیهانی بەناوی گلۆبل ئینفۆمالیتی پرۆژێک لە لندن بڵاوبووەوە هەر بەناونیشانی بندیوار فەزایی لە عراق پێی دەگوترێت فەزایی لە کوردستان پێی دەگوترێت بندیوار و بە ئینگلیزی دیاردەکە پێی دەگوترێت گۆست ئیمپلۆیس واتە فەرمانبەری نادیار فەرمانبەری شەباح فەرمانبەرێک کە پارەوەر دەگرێ و ناتە دەوام تەنیا لە ڕۆژی مەعاش دەردەکەوێت یان مەعاشەکەی بۆ دەبن کاریگەری خراپی ئەو دیاردەیە لە عراق و لە هەرێمی کوردستان بەداخۆ تەنیا لەسەر بودجە نییە کاریگەری خراپی لەسەر ئەدای فەرمانبەرانی دیکە هەیە بۆ نمونە تۆ بێنە بەرچاو لە دامەزراوەیەک تۆف کارمەندی کار دەکەی ڕۆژانە 8 سەعات دێ دەوام بەڵام زانیاریت هەیە کە سێ فەرمانبەری دیکە لەو دائیرەیە موچە وەردەگرن بەڵام کار ناکەن تۆ چەند کاریگەری لەسەر ئەدای تۆ لەسەر دڵسۆزی تۆ لەسەر پابەندبوونی تۆ بە خزمەتکردن بە شێوەیەکی دروست و 8 سەعات کارکردنی پێویست تەوان کاریگەری نەگەتیوی دەبێ ئەمە هەم لە عراق هەم لە هەرێمی کوردستان جگە لەوەی داهاتی گشتی بەفیڕۆ دەچێ حکومەتی شەکەت کردووە حکومەت ئۆڤەستاف بووە یعنی زیاد لە پێویست فەرمانبەری هەیە لە کوردستان بۆ نمونە دەگوترێ ملیۆنێک و قوسور موچەخۆر هەیە لە عراق ژمارەکە یەکجار بەرزە ئەمانە چەندیان لە خزمەتن و ئەمانە چەندیان بەفعلی لە خزمەت کار دەکەن خزمەتی دام دەزگاکانی دەوڵەت دەکەن راپۆرتێکە بوو من زۆر دڵنیانیم کە ئایا وێڵ بانک بوو بانکی دەولی بوو یان موەسەیەکی دیکە بوو باز لەوە دەکە کە فەرمانبەری عراقی پێم وایە 5 دقا تا 10 دقا لە هەفتەیەکیان لە ڕۆژێکە ئیشی فعلی دەکە ینی دڵنیانی مەلەوە بەڵام دڵنیانی مەلەوە ئا لە ڕۆژەکەیان لە هەفتەیەەکە بەڵام زۆر زۆر کەمە ئاستی بەرەمێنانی کارمەندانی دەوڵەتی عراقی بەڵایی سەبارەت بە مەترسیەکە لەسەر سیستەمی حکومڕانی مەترسی گەندەڵ تۆ گەندەڵی کاریگەری نەگەتیوی تەوان لە هەموو دنیا نەتەنیا لە عراقیان لە کوردستان کاریگەری نەگەتیوی لەسەر پەیوەندی نێوان دەسەڵات و خەڵک هەیە ئەمەش دەبێتە هۆکاری زائیبوونی شەرعیە تۆ بۆ نمونە متمانەت بە دەسەڵاتێک لاواز بێ شەرعیەتی ئەو دەسەڵاتە دەکەوێتە ژێر پرسیارەوە تۆ متمانەت بە دامەزراوەیەک نەمێنێ ناتوانانی بە دڵسۆزی کاری بۆ بکەیت ئەمە گاب دروست دەکە بۆشایی دروست دەکە لە نێوان دەسەڵات و لە نێوان خەڵک ئەمە وای لێ دێ هاوڵاتی بۆ نمونە مؤسسەکە بەی خۆی نازانێ بیانی بسووتێ بەرگری لێ ناکە ئەو داری لەبەر ماڵەکەی دەچێندرێ بەی خۆی نازانێ شەقامەکە کوندەکات هەڵی دەدڕێ بەی خۆی نازانێ ئەو بەفیڕۆتدا کارەبای حکومی کاتێک دێتەوە هەموو گلۆپەکاندا دەگیرسێنێ بۆ تۆڵەکردنەوە لە حکوومەت واتە ئینتیما زەعیف دەبێ پەیوەندی نێوان دەسەڵات و خەڵک لاواز دەبێ ئەمەش کاریگەری هەم لەسەر شەرعیەتی مؤسساتی دەوڵەت دەبێ و هەم کاریگەری لەسەر تێڕوانینی خەڵک بۆ وڵات بۆ نمونە تۆ لە هەم لە عراق هەم لە کوردستان بە ئاسانی دەتوانی هەز بکەی خەڵک حەزی لە وڵاتە بەزی بێڵ بۆچیەتی ڕەنگە بەشێک لەو خەڵکە دەوڵەمەندیشە هەز بە ئۆقرەیناکە لەبەرەوەی ینی ڕێژەی ناعەدالەتی گەیشتۆتە ئاستێک هەموو خەڵک درچی پێدەکا هەموو خەڵک درچی پێدەکە و ئاستی لێپرسینەوەکردن یان هەڵوێستی دام و دەزگاکانی دەوڵەت مناڵم نییە بەڵام لاوازە لە ئاستی پێویست نییە لە ئاستی چاوەڕوانی خەڵک نییە باش ئەی لە کوردستان پێدوایە و دامەزراوە هیوادارم بۆ نمونە لە مەولا ئەما بچێتە باردێکی بەڵێ بۆنم لە کوردستان کۆمەڵێک دام و دەزگامان ئەوکو دەسێت سپاکی دیوانی چاودێری پەرلەمان ئەنجومەنی دادوەریە ئەوانە ڕۆڵیان چییە پێدوای وەکو پێویست ڕۆڵی خۆیان گێڕاوە لە کوردستان لە ڕووبەڕووبوونەوەی گەندەڵی بۆ بەرەنگاربوونەوەی گەندەڵی ئێمە پێویستمان بە کۆمەڵێک توول هەیە پێویستمان بە کۆمەڵێک وەسائل هەیە یەکەم وەسائل بە تێگەیشتنی من بەر لە بوونی دامودەستگا بریتیە لە بوونی ئیرادەی سیاسی ئیرادەی سیاسی هەڵبەت خۆی لە کۆمەڵێک شت دەبینێتەوە تەنیا ئیرادەی ئەو کەسە نییە کە سەرۆکی هەرێمە سەرۆکی پەرلەمانە سەرۆکی ئەنجومەنی وەزیرانە بەڵکو دەبێت ئیرادەیەکی ڕاستەقینە لە نێوان ئەو حیزبانە هەبێ کە ئەو حکوومەتە دروست دەکەن
کپرچیری آو دامز رای بکن. چون که اما آشکرای منو میوانه برزکی دیگه تو هم خالجی رزانم که دامو دزگا کن لکردستان و لعراق لو آستانی دامو دزگای دولتی ما بستم. که بتوان برگری لخوان بکن. اما با آشکرای واضحه که بانو من خلق هی لو ولاتا تقداری هی خلق لو ولاتا لهندگ ناتو بانو من دسالاتی هی دتوان نود بفروشه دتوان هرشل خلق بکه و حکم ناتوانی بیگره. بله. دادگاه ناتوانی بگیره کاتی خوی دادوره چی برس کاتی اکسرو چی پیشوی هرم داوی لدادوره کن کرد که رولی خوی هم بجارن لبرنگربونوی گندلی دادوره چی برس و تاری جوانی نوسی بو نوسی بوی برپرسی سیاسی لولاته هیا صد دو صد سکداری لگلا منی دادوره تنیا دو حمایم هیا من چون دتوانم شرعی او زور خلکب کم اما پیوستی من با پیش خستنی دامزراوکانی خو من هیا پیوست او حکومت نوی که دروز ذکره او هیز سیاسیانه بدزدی لپشتی بوستن با برنگار بونوی گندلی سپاس تکم چون که دسته دستفاچی نتوانه هیز بکا اگر پشگیری نکره دیوانی چاودری داره نتوانه هیز بکا اگر پشگیری نکره هر وقت دامز راوکان دیکی چاودریش